لە بەرەمبەرشدا سەرۆکی لیژنەی دارایی لە ئەنجومەنی پارێزگای کەرکووک هۆکارەکەی بۆ کەمتەرخەمی حکومەتی عێراق دەگەڕێنێتەوە کە دراوینەوە ڕەوانی شارەکە ناکات. هاوڵاتیانی کەرکووک بە بیانیی سەرهەڵدانی زۆربەی کێشەکانیان کە لەگەڵ قەیرانی دارایی هاتونەتە ئاراوە هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ کەمتەرخەمی حکومەتی عێراقی بەتایبەتی کێشەی چابنەکردنی دراوی نوێ و مامەڵەکردن بەو دراوانەی لە ئێستادا بەهۆی دراویانەوە تەنگی بۆ کرێکار و فرۆشیار لە بازاڕەکاندا دروست کردووە. بۆیە داوا لەلایەنە پەیوەندیدارەکان دەکەن چارەسەرێکی گونجاو بۆ ئەو کێشەیە بدۆزنەوە. دراوی زۆر تایە، هەمووی دراو و ڕزا و بە فەرقێکی زۆر ئەیگۆڕینەوە. ڕاستی وەڵای فەرقی تەقریبەن دەر 20 فەرقێتی دراوەکان فرادەنە کەرکووکەوە، تازەکانیش لە منتیقەی جنوب سەرفەکەنەوە. داواکاریمانم بگۆڕێت ببرێتە تازەیانی پێنفەدی 250 هیچ ناڕوە، وەڵا بێزار بووین. ئێستا 250کان هەمووی مەسەرفەکان ئەیدەن تالف. نازم خەتاکە چییە. ڕۆژانە پارەمە بۆ دێت 250ە. 250ش لە ماڕ کە ئەبێنە ماڕەوە داینێن جوملەسی وەری ناگرێت و حەقی خۆشیانە وەری ناگرن. کێشەکەی خۆم ئەوەیە من ئەوەتا بۆ وا فرۆشم تۆ تێ ئەڵێ پیازەکم دەرام 500 دینار ئەڵەم نابێ لێ دەی ئەڕۆی مەجبورم بیفرۆشم لێشم وەرناگرن. چارە چییە؟ ڕاتپێنداوەتە من 250ە ئەوەیە. ئایا بۆ لە هەموو لایەکەیە بۆ لێرە نییە. سەرۆکی لیژنەی دارایی لە ئەنجومەنی پارێزگای کەرکووکیش ڕای دەگەیەنێت بەغدا هۆکاری کێشەکەیە بەهۆی ئەوەی مووچەی فەرمانبەران نانێنێت بە بیانۆی جۆراوجۆر وەک مەترسی ڕێگا، وەک ئەو ئەندامەی لیژنەی دارایی ئاماژەی بۆ دەکات ڕێگاچارەی دیکە هەیە بەغدا بگرێتە بەر بۆ گەیاندنی مووچەی فەرمانبەران و چارەسەرکردنی کێشەکە. ئەم پارەیە ئێمە ئەوە دوو ڕۆژە من ئەڕۆم بۆ مەسرف ڕەشید، ئەوە یەکەمین مەسرفە بۆ ڕەواتە بووین عەیدە حتا بگۆڕن. دوای زانم ئەو پارەیە وردەکان زۆر بای بانقەکە هین پارە نایە لە بۆی بۆ لە بەغا تاخیرە بێ، ئەوش مەجبورە سەحبەکە لە مەسارف ئەهلیە. مەسارف ئەهلیەش یەرچی خوردە هەیە تالف هەیە ئەوە ئایدە پێیانەوەە. ئترەوە ئێمە لە بانیوە ئەوە هەموو مەنعەکەن یان تەقلیلی بکەن، یعنی کەمی بکەن، چونکە ئەو پارەیە کتابی ترش ئەیکەنەوە بۆ وەزارەت مالیە حتا ئەو پارەیە بگۆڕێ وەک باقی محافظات مثل بەغا و تا بەسرە هەمووی گۆڕیانە. بەس کەرکووک ماوە بۆ بە ئەم پارەیە با بگۆڕنەوە. ئەڵێن ڕێگە نییە، ڕێگاوە ڕێگەی هەولێر سلەیمانی مەتار هەیە، بڕۆم بە تەیارە بیبنە لە بە سەیارە بیبنەوە. فەرمانبەران و لێپسراوان و هاوڵاتیانی کەرکووک داواکارن لە سەرۆکی ئەنجومەنی وەزیران و وەزیری دارای عێراق بە زووترین کات ئەو کێشەیە چارەسەر بکات و چیتر لە چاوەڕوانیدا نەیانهێڵێتەوە. پای حاجیڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. بەبەنی دەشتەوەکساڵی دامەسراندنی حزبی شیوعی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە بروسکەیەکی پیرۆز